هاوڵاتی کارمەند هەمووی داوای مافی سەرەتاییەکە. ئەم خەڵکێک کە لێرە کۆبووتەوە نەهاتووە داوای پرۆژە بکات، داوای خزمەتگوزاری کات، تەنها مافێکی سەرەتایی ئەوێت. یعنی تۆ ئەگەر دەسەڵاتێک، وەزارەتێک نەتوانێت مافێکی سەرەتایی دابین کە، یعنی چاوەڕێی چی لێکەیت؟ ئەنجا دوای ئەوەش ئیتر وتمان مانگێک دواکەوت، 2 مانگ دواکەوت، یعنی شتەکە بێتام بووە، شتێک لە سنووری خۆیە. وعد یعنی مانگێک، 2 مانگ، 3 مانگ، ئەمڕۆ نەبانینە، دووبانینە، لەگەڵ وەشەکە موچەی ڕسمی وەزارەتی پێنادرێ، ئیشارێکە بە کاکە کێ زەرەومەند دەبێ؟ والله هەر نەخۆش زەرەومەند دەبێ. ئەچێت لە ئەهلیە لە دەرەوە بە مەبلەغێکی زۆر، بە پارێکی زۆر مەجبورە بێت، ناچارە بێت چێکە کارمەند ئیش نەکات و دکتۆر دانەنیشێت، ئیتر وانیشە دەرەوە. هەستەکەم ئەم کێشەی کە ئێستا دروست بە کێشێکی تازە نییە. بڕوام پێ بکە چەند ساڵە ئێمە، من لە ساڵی 2005ەوە لەم نەخۆشخانەیە ئیشەکەم. دەست پێشخەری ئەوەی ئەم ئیستیشاریە دروست بوو، خوا لێ خۆش بێ هەڤاڵ مام جەلال بوو کە ئەو کاتە کۆمەڵێک لە پزیشکەکانی ئێمە چوونە لای بەڕێزیان، موافقەی ئەوەی کرد کە پزیشکەکان، هیچ ئێمە خۆمان داوامان کرد لە بەڕێزیان کە عیادەمان نەبێت، مقابلی ئەوە حکومەت بە دێڵعیادەیەک بیا بە کارمەند و پزیشکەکان. ئەمە چەند ساڵێک ڕۆیشت. لە دوای ئەوەوە بەداخەوە، ئەم کێشەی هەموو ساڵێک ئەبوایە ئێمە موافقەی تازەکردنەوەکەیمان کرد. بەڕێز بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی دکتۆر سەباح هاتە نەخۆشخانەی هیوا، پاش ئەوەی گوێگرتن لە داواکاری هەم پزیشکان کارمەندان لەگەڵ نوێنەری نەخۆشەکانی ناو نەخۆشخانەی هیوا قسە کرا و ئەم پەیامەی گەیاندە شوێنی بەبەست لەلایەن لایەنی پەیوەندیدار و وەزارەتی بەرپرس بە بابەتەکە کە زیاتر وەزارەتی تەندروستی و هەروەها وەزارەتی داراییە، بێگومان لەگەڵ ئەنجومەنی وەزیرانیشدا. پاش کەمێک لەمەوبەر پاشەوەی پەیوەندیان بە بەڕێز بەڕێوەبەری گشتیەوە کرەوە، وعدی ئەوە درا کە لە ماوەی 24 کاتژمێری داهاتوودا ئەم کێشەیە چارەسەر بکرێ و بۆیە بەڕێز بەڕێوەبەری گشتی داوای لە کارمەندان و پزیشکان کرد کە جارێکی تر بگەڕێنەوە سەر کارەکاریان، کە ئەوانیش بە سوپاسەوە کە سەرەڕای ئەوەی بۆ ماوەی زیاد لە 7 مانگە، خۆ ئەتوانم بڵێم زۆر ماندوو نەناسانە پێشمەرگە ئاسا لەم نەخۆشخانەیە، سەرەڕای بوونی کۆرۆنا کە ڕەنگە بەشێک لە ئەم سەنتەرانەی شێرپەنجە لە وڵاتانی تر ڕایگیرابێ لێرە خزمەتگوزاری بەردەوام بووە.